سڵاوتان لێبێ ئێستا دەستە خۆش بێ مام حاجی ئێستا وەرز وەرزی ڕنینی ترێیە لە ناو بازارەکانی کوردستانە جۆرەها ترێی جیاواز هەیە بۆیە ئەمڕۆ منیش هاتووم لە گوندی هەڵەدن لەگەڵ ئەم ئازیزان و گوندنشینانەیە پێکەوە بە هەرەوەزی ترێ ئەڕنین بابزانین بەرهەمی ترێ لەم ساڵا چۆنە بە چ شێوازێکە خەڵکی گوند چ سوودێک لە بەرهەمی ترێ وەرەگرن بە چەند هار ئاوا بۆ وەکو میوە بەکاری ئەهێنن یاخود چ سوودێکی تری هەیە بە شێوازێکی گشتی لەسەر بەرهەمی ترێ گفتوگۆکەم لەگەڵ گوندنشینانی هەڵەدنا لەگەڵ مابن. بکێشم باوانم هەناسانی سەر. هاتوین بۆ ڕەزەکەی مام ڕەئوف لەگەڵ مام ڕەئوفا کەمێک گفتوگۆکەین لەسەر بەرهەمی ترێی ئەم ساڵ لە ڕابردووە چۆن ترێیان ڕنیوە کۆمەڵە گفتوگۆی خۆشەکەین لەگەڵ مام ڕەئوفا مام ڕەئوف گیان سڵاو لێ بێ چۆنی بەخێر بێ سەرچاوم تەندروستی چۆنە مام ڕەئوف باشن لەخوا بە زیاد بێ یاخوا باش بی خەڵکی گوندی هەڵەدنی تۆ خەڵکی گوندی هەڵەدنم بەڵێ دەی خوا لەشت ساغ بێ مام ڕەئوف چەند ساڵە سەرقاڵی باخداری و ڕەزداری و ئەم بابەتانەی؟ وەڵاهی من لە باپیرمانەوە ئەوە هەر خەریکی ڕەزداری و باخداری بووین. باشە ئەڵێم بەدەم قسەکردنیشەوە با تۆزێ ترێش بڕین باشە؟ خۆمەوە ئێ مام ڕەئوف پێم بڵێ لە ڕابردووە ئێوە چۆن سەرقاڵی ترێڕنین بوون چ کاتێک کاتی ئەوە بۆ کە بێن ترێ لێ بکەنەوە؟ لە مانگی بیستی هەشتا ترێکە پێگەیوە. بەڵێ. ترێی سپیەکەمان خۆڵاو کردووە بە خۆڵاو بۆ مێوژە سوورکەی. بۆ چەند جۆر ترێ هەیە مام کوڕە دوانزە جۆر ترێ هەیە. لێرە؟ بەڵێ بەس دوو نەوعیان بە عەمەل ئەوەی دێکە ئیسفادەی لێ بکەین. چی و چییە؟ سەعدانی ڕەشکای خۆشناو. ئەمەی کە ئێستا هەیە ئەمە ڕەشکەی خۆشناوە. ئەمە لێکەینەوە ئەمە چییە؟ ئەمە پێڵەن ترێ ئەمە ترێ ڕەشکەیە. ترێ ڕەشکە. بەڵێ. دانێکیشی لێ بخۆم مام ڕۆ لێ بخۆ دێ. سا پێگەیشتووە تاوە نیە؟ بەڵێ سێ پێگەیشتووە. ئێ لە ڕابردووە چۆن ترێتان کردەوە تا چەند گرنگیتان بەکاری هەرەوەزیە پێشووتر مام ڕۆ؟ بە زۆری هەرەوەزیمان هەبووە کرێکاریشمان هەبووە وەختی خۆی کە دەستمان بە ڕنینی کردووە لە پێنجی نۆوە دەستمان بە مشتاقنانەوەی کردووە کە کردومانە بە مێوش مشتاقنانەوە چییە مام ڕۆ؟ مشتاقنانەوە ترێ کاریەخەی نەبێ بە مێوش ئەوەیە باشە لە دوای هەڵمانە خست لەو ئەرزەیا و وشکە بوو. وەرە مام ڕەوف گیان با بڕۆین وردە وردە. با ترێکەی هەڵگرمەوە. چ جۆرە ترێک بۆ مێوژە بێ چ جۆرە ترێک بۆ سپی بۆ مێوژی خۆڵاوە بێ ترێ سپی ترێ ڕەشیش بۆ مێوژی ئەبێ مێوژەکە هەبوو لێشمانە خوارد لێشمانە فرۆشت دۆشاوەکەش ترێمانە هێشتەوە پایزان وەختی پەڵەیە دەمانکرد بە دۆشاو دەمانگوشی لە تورکی ئەی ئێستا نایکەن ئەو شتانە ئێستاش دەیکەین کەم کەمە ئێستا وەک جاران ناکرێ خەڵک شتی کە زۆر پەیا بۆی خوا دۆشاوی کەمترە خوا جا دۆشاوی ترێ سوودیشی زۆرە ئەرێ وەڵا سوودی زۆرە چوگن ترێکە ئێستا کەمە خەڵک کەمتر دۆشاویەکە باشە باسی بەرهەمێکی ئەم ساڵم بۆ بکە مام ڕەوف ئەمساڵ ئەمساڵ بەرهەمی ترێ باشە لە چاو ساڵانی ڕابردووە ئەمساڵ بەرهەمی ترێ باشە بەس ئەو ڕەزانەی کە پەرژینیان نیە بەراز بەخوا شەپرزەی کردووە. ئا بەرازیەت. ئەرێ وەڵا ئەوەی کە پەرژین و تەلبەندی هەیە باشترە ئەوەتەی من تەلبەندە لەو لاو هەتا تۆ ئەوێ تەلبەندم کردووە ئەو لایت کراوە بۆ کە بەراز ڕێنی واش هەر ڕێی هەر دێ و زەوتی ناکەم زەرەر لە زەرەر لە شتەکانی ژیانەوە وەڵا ترێکەی پیسەکە زەرەی لێدا هەموو شتێکی لێکە باشە مام ڕەئوف حەزەکەم کەمێک باسی کاری هەرەوەزیم بۆ بکەن باست لەوە کرد لە ڕابردووە بە هەرەوەزی ئەم کارانەتان کردووە ئەی لە ئێستایا چۆنە ئێستا کە کاتی ترێڕنینە ئاوا هەمووتان گوندنشینان پێکەوە سەرقاڵە بن بۆ ڕنینی ترێ یارمەتی تێن یارمەتی ئێستا کەمتر بووە کەمتر بووە لە چاو ڕابردووە باشە من بۆچی وای لێ هاتوو بۆچی دەمی هەرچ کەسێکی بەڵێ پێشتر باشتر بووە لێ ئێستا گەنجی ئەم زمانەی کاسبی هەر نازانێ بکە هەر نایکە ئەی پیرەکەش تەواو لێ بووە نا دەی تەمەن درێژ بن ئەوەی ئەوەیە ئێوەش بەشی هەرەوەزیەکە خۆتان ئەوەیە کە ناکرێ. مام ڕەئوف گیان بۆم باس کە شێوازی خزمەتکردنی ڕەز چۆنە هیچ ئامادەکاریەک ئەکرێت بۆ ئەوەی پێشتر بەڵێ بەرهەمێکی جوان بەڵێ بەرهەم بێت و دەبێ پێ بگات؟ لە مانگی سێیە ئێ. لە مانگی سێیە بە مشار ئەم ڕەزە ببڕدرێن ببڕدرێ کورد ئەو توڵ و مڵەی تەنگ بکرێ باشە. ئەنجا مێژەڵۆکەکەی فڕێ درێتە دەرەوە ئێ. ئەنجا لە دوای ئەوەی دەبێ بیچێڵی بیچێڵی، لەگەڵ چێڵانەکەشا دەبێ بە پاچ دەوری میوەکان بدەیەوە. جا لە دوای ئەوەش کە ئەمەش تەواو بوو، دەبێ کە جا پێگەی و بوو بە پوش زەرد، ئەبێ جایەکەی بڕنیەوە جای تیا نەبێ. ئەمە خزمەتەکەیەتی. کەسێک توانای هەبێ لە دوای ئەوەشا. قوناری ناو میوەکانیش بکا ئەوەش شتێکی ئاساییە ئەوە باشترە بێ ئەوە خزمەتەکەیەتی قونار لە بنی مێوەکەیە کە تولی دەرەکە و شتی دەرەکە لێوەکەی ئەوە کەواتە ئێمە هەر ئەو بەرهەمەکەی بینین وازین زۆر بە ئاسانی بەرهەمێک قورسایەکی زۆری هەیە خوێنەکەت دەگرێ ئەجا پێیەکە یاخوا لەشتان ساغ ئەوە حاڵەکەیەتی لەشتان ساغ بێ کەواتە تۆ لە مانگی سێوە سەرقاڵی خزمەتکردنی ئەم ڕەزەی بۆی کە ئەم بەرهەمە جوانە تا تا ترێکەی لیەکەیەوە دەبێ وا خزمەتی بکەی لەگەڵی خەریک بی. بەرجە باڵای تۆ ئازیزم مەیل وە کەس نییە بیچکە تۆ بۆ من باوانم باڵا دەست نییە. جا ئێستا بە هەرەوەزی هەموو گوندنشینان سەرقاڵی ڕنینی ترێن هەوڵێم لەگەڵ یەکدوانێکیانە گفتوگۆ بکەم کاک عوسمان گیانم کاتەوە باش بەخێر بێ باشی وەڵا هەندێکمان ڕنیوە هەرە وەڵا هەر ئاو بە هەرەوەزی ئەرە وەڵا لە زۆوە ئیشەکەمان هەرەوەزیە و ئاوا یاریدە یەکترە دین ئێستا شەوانە ئێستا شکر باشە هاوکاری یەکەکەن ها ئەرە لە خوا بەزیاد بێ ئەرە وەڵا دەی یاخوا ئەو هاوکاری و گیانی هاوکاریە هەر بمێنێ لە ناوتانا خۆش بێ کاک سەلامەت عوسمان بێ لەگەڵ مام ڕەئوف فیشاکەمێک باسم لە بەرهەمی ترێی ئەمساڵ کرد پێم بەڵێ بڵێ تۆ بۆم باس کە بەروبوومی ترێ بە گشتی ئەمساڵ چۆنە بینی باشە هەستەکەی باش وەڵاهی بێ لە باشە چاو ئەمساڵ ڕابردووە لە چاو پار و پێرار و ئەوانەیە زۆر زۆر شکر باشترە ئەمساڵ ترێکە پەیوەندی بە هەیە لە چیەوە خوا هەیە بەزیاد ئەم باشبوونە کەش و هەوایە کەش و هەواکە چۆنە؟ ئەمساڵ بارانی هەبوو ئینجا سەرما و شتیش کەمتر بوو ترێکە هەڵی پێچاوە بڵین وەختی خۆی نەوەری و سەرما نەیبردووە ئەم باشە ساڵ شکر باشترە ڕزقەکە باشترە لە چاو ساڵانی زووە باشە بەس ئەوەی ڕەزەکانمان هەموو زوربەی وێران بوون شیان تیان ناکرێ و جووت و شت نەماوە اینجا وڵاخی ساڵانیشمان ئەو وڵاخانەمان نەماون عیب نەبێت جووتی پێ بکەین و ئەی قەرەبووی ئەمە چۆنەکەنەوە بەچی جێگرەوەی ئەوە چییە؟ وەڵا ئێستا ئەوەی بە تایبەتی تۆزێ نزیک جادەکان بێ باشە تۆزێک کەمتر خزمەت دەکریا بە تەرەکتۆرەی چێڵین یا هاوکاری یەکترەکەینەوە ئای بڕین و دوایی مێژەڵۆگە کرێ و کاک عوسمان لەرێ هەر ئاوا لیکی تۆ کێشەی نییە وەنیە؟ دەست خۆش بێ ناوەڵا عەیبی نییە ئەگەر ئەوەی بە دەست لێ نەبێتەوە ئەتوانی بە چەقۆ بیبڕیت و لێکەیتەوە بیکەیتە ناو سەبەتەوە یا بەرچنە بێ پلاستیک بێ. باشە ئێستا ئێوە ئەم بەرچنەیە بەکارەیەنن یان هەر بۆم بەرنامەیە ئەم بەرچنە ناوەڵا ئەمە ئێستا کەمەوە تاک تاک ماوە لە ماڵانە ئەوە دانەیەکی ترە ئەمە ئەمە پێڵێن سەبەتە. باشە ئەمە گەنجەکانی ئێستا تا چەند ئاشنان بەم شتانە کەمتر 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 بۆ ناوەکەشیان تقریبان لە بیر چێتەوە نایزانن باشە بۆچی ئەم پەیوەندی بە چیەوە هەیە ئێوە پێتان ئاشنا نەکردوون یان خۆیان مەبەستیان نییە زۆر شارەزا بن لەم شتانە؟ چینە گەنجەی ئێستا خەریکی ئەنتەرنێت و موبایل و ئەو شتانن بە تایبەتی هاوکاریشتان ناکەن کەمتر کەمتر زۆر بەکەمی جا ئەم شتانە تۆزێ خەریکە ونە بن لە ناو کوردەواریە پلاستیک پیا بۆ ئێستا بە زۆری پلاستیک بەکاردێ باش. گەنجەکانی بەخوا کەمتر دێن بۆ ئیش و کارەکە ناوی شتەکانیشیان تا حدێک لە بیر چێتەوە. باشە کاک عوسمان بۆم باسکە ئێوە وەکو گوندنشینانی هەڵەدن ئەو بەروبوومانەی کە هەتانە و بە تایبەتریش ترێ چۆن ساغیەکەنەوە ساغکردنەوەی بەروبوومانەتان لە چ ڕێگایەکەوەی بە ئاسانی ساغە بێتەوە چۆنە؟ ساغکردنەوەکە وەکو خۆی ئەوەیە گەر ترێکە جوان بێ ئەوا لە مانگی نوە بە دواوە دایەگرن لە پلاستیکە ڕەوانەی عەلوەکانی شاریانەکەن بە تایبەتی بۆ سلێمانی و کەرکک و چەمچەماڵ و ئەو شوێنانە لەوێ ساغیەکەنەوە ئەوەی کە ڕزقەکەش تۆزێ جوان نەبێ لێرە ئەو سای لەم گردانە بە تایبەتی ئێستا لەبەر بەراز تۆزێ بەراز زۆر بووە ناتوانین بینێنەوە خەڵک ئەوسا شوێنێکیان پاگە کردەوە مەبەست لەمە چێ بینینەوە مشتاخ پێیان ئەگوت مشتاخ شوێنێک پاکە کرایەوە پوش و پەڵاشەکەیان لێ ڕائەدا دوای ئافرەتێک دوو ئافرە دەهاتنەوان لەسەر مشتاق ترەکەیان ئەنایەوە ناکەن ئێستا کەمتر ناوەڵا هەمی بە زۆری باتەوە ماڵەوە لەسەربان بە سیارای بن ئێزا سیارەشک زۆرە ڕاستە ئەوەی جادە بووی ئەمە ئەم نانە و مشتاقە بۆ کشمیشەوە نییە؟ نا نا بۆ مێوژە بۆ ترێی ڕەش بوو بە تایبەتی وشگە کرایەوە ئێ کە وشک بێتەوە ئەنجا بێ کە بە وشگە کرایەوە دوایی بە ئەیان مێوژ ئەیان کێشایەوە بە ئەو ساعەی نەبی بە وڵاغ بوو ئەڕۆی بۆ شارەکان بۆ شەربەت و وام زانیە کرا بە ئەوان. مێوژ و ئەو شتانە کاڵی. ئاخر بە مێوژ بە مێوژ بڵێن کە هەڵەخرا لەوێ وشگە لەبەر خۆر تەقریبی 20 شەوێک مانجێگە مایەوە. بەڵێ. وشک ئەکرایەوە کە وشک ئەکرایەوە دوایی ئەچوونیان هێنا بۆ ماڵەوە عەماریان ئەکرد هەتا مشتەری هات زۆر ئەیان باشە فرۆشت. زۆر باشە دەستت خۆش بێ کاک عوسمان تۆ خۆش بی سەرقاڵی سوپاس سەلامەت ڕنینی یاخوا ترێکە لە بە من خۆشی. بچم بۆ لای خاتوونێکی تر ئەویش لێرەیە سەرقاڵە بابزانم ڕۆڵی خاتوونەکان چییە لە ڕنینی ترێکان دواجار کە ئەم ترێ ئەڕنن ئەوان لە ماڵەوە چۆن سوودی لێ وەرەگرن ئەیکەم بەچی با گفتوگۆ لەگەڵ ئەم خاتوونەش بکەم. بەرجە باڵای تۆ ئازیزم مەیل وە کەس نییە بێجگە تۆ بۆ من پیاوان و ژنان هەمووان پێکەوە سەرقاڵی ڕنینی ترێلێکردنەوە بوون لە گوندی هەڵەدن لە دوای ماندووبوونێکی زۆر هاتووم لەگەڵ خاتوو دیمەنە ئێستا لێرە هەم پشوێک وەرەگرین هەم لەگەڵ ئەوشا کۆمەڵە گفتوگۆکەین لە بارەی ترێوە خاتوو دیمەن سڵاوە لێ بێ و ماندوو نەبی دووبارە لەش ساغ بێ پێم بڵێ ئێوە لە دوای ئەوەی کە ترێکان ئەڕنن ئێوە وەکو خاتوونەکان لە ماڵەوە چۆن سوود لەم ترێیانە وەرەگرن؟ بەڵێ ئەمە ئەزانی چۆنە بەعزێکمان یەکەین بە مێوژ. باشە ئێستا کاتێتی؟ ئێستا کاتی مێوژە بەڵێ ئەینێینەوە. پێویستی بەوەیە بۆ نمونە ئەم مێوژە لەبەر هەتا ئەم ترێیە لەبەر هەتاوە هەڵخرێ ئێستا خۆمان ئێمە چەندێکی پێچێ؟ بەڵێ وەڵا چل شەو لەوانەیە بە چل شەو وشک ببێت. باشە. ئەیبەینەوە خۆمان ئەیڕنین ئەیبەینەوە ئەیکەینە ناو پلاستیکەوە باشە. ئەیبەینەوە ماڵەوە ئینجا لەسەر بان ڕۆیەکەین وشکە بێت. ئێ ئەمە بۆ مێوژ بۆ چی تر سوودی لێ وەرەگرن؟ بۆ ترشاتیش بۆ باسوقیش. ئەم جۆرە ترێیە بێ بۆ ترشیات دیمەن بەڵێ خان؟ ئەم جۆرە بۆ ترشیات و بۆ دۆشاو و بۆ مێوژ و بەڵێ هەر ترێ ڕەشە. بەس بۆ سرکە ئەمە نابێ وایە؟ بۆ سرکە بەرسیلەیە بەڵێ ئەبێ بە بەرسیلەیی بیکەی. بەڵێ بەڵێ بە بەرسیلەیی بیکەی. زۆر باشە. بەس بۆ دۆشاو و بۆ مێوژ و بۆ ترشیات و ئەی بۆ بۆ باسوق باسوق و بەڵێ سجوق ئەمەیان بۆ چۆنە؟ باسوقیش ئەبێ بەڵێ ئەمە بۆ باسوق جیایە بڵێی هینیەکەی ئەگوشین لەناو چای هینا خمایی گوشین ئەنجا دوای ئاوەکەی گرین و بەکارێنین لەگەڵ ئارد و گوێز و ئاوا باشە ساڵانە ئەم بەرهەمانەی لێ دروست دەکەن ئێوە؟ بەڵێ بەپێی توانا ئەگەر هەبێ دوو سێ ساڵ بوو نەبوو ئەم ساڵ وا شکر خوا ڕزقەکەی یاوە هەیە. واتە ئەم ساڵ بەرهەمی ترێ لای ئێوە باشترە وەک لە ڕابردوو؟ بەڵێ دوو سێ ساڵ بوو هەر نەبوو ئەم ساڵ شکر باشە لەخوا بەزیاد بێ. باشە باست لەوە کرد وتت ترشیاتیشی پێ دروست دەکەن جا ترشیات کە بە ئەم ترێیانە بکرێت بە دڵنیاییەوە ترشیاتی کوردی تام و لەزەتی خۆشترە ئەی ئەوە کاتی چەند پێویستە دیمە خان؟ ئەویش ئەیبەینەوە ماڵەوەی شوێنەوان و ئەیچنین و ئەیکەینە ناو ستڵەوە بە پەڕۆیەک سەری داپۆشین و ئەنجا دوای تا چل شەو بە چل شەو پێگا بە چل شەو پێگا ئەنجا دوای کوڵێنینەوە و ئاوەکەی کەرەسە شتی تێەکەین و ئەو باشە لەگەڵ ئەو ئەزیزانەی ترا و برادەرانە باسی ئەوم کرد باسی گیانی هاوکاری و ئەم هەرەوەزی کە لە ناو گوندەکانە هەیە بۆ لێکردنەوەی ترێ و ڕەنینی ترێ و ئەم بابەتانە لەلای ئێوەی خانمان چۆنە ئەم بابەتانە ئێوە لە کاتێکە ماڵێک کە سەرقاڵی دروستکردنی ترشیات بێ یاخود دروستکردن بێ بۆ هەر بابەتێکی تر تا چەند ئێوە وەکو خاتوونەکان لە ناوێک بۆ ترێڕنین بۆ ترێڕنین وەڵا هاوکاریەکەین بۆ ترشادە هەچ کەسەوە بەشی خۆیەکە ها پێویست ناگا بەس بۆ ترێڕنین بۆ مشتاق نانەوە بۆ ئەمانە ئەوی ئافرەتەکانمان بازێکمان هاوکاریەکەین و بازێکمان نان و چێشتەکەین لە ماڵەوە و دەی دەستان خۆش بێ لەشتان ساغ بێ سپاس ماندوو نەبن. ئەم میوە بە سوود و بەتامەش ئومێدەکەم لە ماڵی هەموو لایەکتانە هەر هەبێت یاخوا سروشتی جوانی کوردستان و وڵات هەر ئاوەدان بێت تا بینینەوەیک تر ماڵی هەموو لایەکتان هەر ئاوەدان بێت. تاکەی بناڵم ئازیزم جە هیجران و دەر تاکەی بکێشم باوانم هەناسانی سەر.